مەوسوعەی بەرەو باشتر تێگەیشتن و پێگەیشتن لە نووسینی مامۆستا عەلی باپیر کەوتە بەردیدی خوێنەران. ئەم مەوسوعەیە لە بۆکسێکدا نووسینگەی تەفسیر چاپ و بڵاوی کردوتەوە. لەم مەوسوعەیەدا مامۆستا عەلی باپیر هەوڵی داوە بە خوڵاسە و گوشراوی تێگەیشتنی ڕاست و دروستی خۆی ئەوەی بە هاوسەنجی دەزانێت لەبارەی ئیسلام و چۆنیەتی پێ و پابەندبوونیەوە لەسەر ئاستی تاکوکۆی موسڵمانان بە وردی لە مەوسوعەیەدا بخاتەڕوو. ئەم مەوسوعەیە لە 12 کتێب پێکاتوە، هەر کتێبێک بابەتێکی سەربەخۆ لە خۆ دەگرێ کە ئەمانەی خوارەوەن، واقعی دژواری ئومەت، هۆکار و چارەسەر، هەڵسەنگاندنێکی کاری ئیسلامی، چۆنێتی گۆڕنی کۆمەلگا و پاکسازی و چاکسازی تێداکردنی، بەرەو بانگوازێکی ڕاست و ڕەسەن، پایەکانی بوونناسی و ڕوونکردنەوە ئیمان، خواپەرستی، تەسکیە، تەقوە، بنەماگشتیەکانی ڕێبازی جەماوەری موسڵمانان، تایبەتمەندیە ئیمانی و فکریەکانی جەماوەری موسڵمانان، ڕەوشبەرزی، دروشمی سەرەکی جەماوەری موسڵمانان، چوار بابەتی سیاسی گرنگ و هەسیار، بنچینە گرنگەکانی تەبایی و یەکڕێزی موسڵمانان، بنەڕەتەکانی موسڵمانیەتێکی ڕاست و هاوسەنگ. ناوەڕۆکی ئەم 12 کتێبە ڕوو لە موسڵمانانە بەگشتی و مامۆستا عەلی باپیر هەوڵی داوە لە کتێبی یەکەمدا باسی بارودۆخی پڕ لە مەینەتی و دژواری ئومەتی ئیسلام بکات. لە 11 کتێبەکەی دیکەشدا ڕێگای چارەسەر و دەربازبوون بۆم بارودۆخە دەخاتە ڕوو. مەوسوعەی بەرەو باشتر تێگەیشتن و پێگەیشتن لە نووسینی مامۆستا عەلی باپیر. ئەم بەرهەمە لە نووسینگەی تەفسیر و زۆربەی کتێبخانەکانی کوردستان بەردەستە و گەیاندنیش بۆ هەموو شار و شارۆچکەکان هەیە. بۆ داواکردن پەیوەندی بکە بە 0750 818 08 65.